جا لەبەر برا جوانەکان ڕێی پێغەمبەران سەڵات و سەلامی خۆیان لەسەر بێ ڕێگەی بەهەشتە. بەهەشتیش پێغەمبەر سەڵڵاهو عەلەیهی وسەلەم ئەفەرمێت ئەفەرمێ خوا جوبرائیلی باڵ کرد دوای ئەوەی کە بەهەشت و جەهەنەمی دروست کرد کە پەروەردگار بەهەشت و جەهەنەمی دروست کرد جوبریلی باڵ کرد وتی وەرە جوبریل تی بەڵێ پەروەردگارە سوژدەی بۆ بر بەڵێ ئەمرێ بەچێ پەروەردگار فەرمووی ئەو بەهەشتەم دروست کردو بۆ دۆستەکانم بۆ خۆشەویستەکانم بۆ عەبدە ساغەکانم ئەوانەی کە بەڕاستی عەبدی منن. توا جوبریل چۆ سەیرێکی بکەم بزانم ڕەنگە چییە بەرامبەری. پێغەمبەر سەڵڵاهو عەلەیهی وسەلەم فەرمێ کە جوبریل چوو سەیری بەهەشتی کرد هاتووتی وەڵڵاهی پەروەردگارە هەچ کەسێ ئەو بەهەشتە ببینێ یا هەر خەبەری ببیستێ ملی خۆی بۆشکێنێ خۆی ئەگەێنێ ئیلا ئەبێ بچێتە ناویەوە. ئەوە چییە ئەو بەهەشتە خۆشە ئەمەندە عەجیب بوو. پێغەمبەر سەڵڵاهو عەلەیهی وسەلەم فەرمێ ئینجا خوای گەورە فەرمانی کرد چواردەوری بەهەشت هەر هەمووی بوو بەچی بەخەم و خەفەت و عەزیەت و نەرمەتی و نەهامەتی و گرتن و کوشتن و بڕین و هیلاکی زەحمەت. چواردەوری بەهەشتی بەمانەدا بە جوبریلی و ئایسا بڕۆنەوە سەیرێکی باشت بۆ بکە. هاتووتی بۆ خوای پەروەردگارە ترسم کەس نەتوانێ بیگاکی ئەمەگە ناخۆشی لە ڕێگەی بەهەشتا هەیە. ڕێگەی بەهەشت ئەمەگە دەرکوداڵ و چاڵ و چۆڵی تێکەوتووە بە ئاسانی نییە وا نەزانی جادەی بەهەشت قیرە. اینجا بە جوبریلی و ئادی جوبریل بڕۆ سەیرێکی جەهەنەم بکە ئەو شوێنی دوژمنەکانی منە شوێنی ملهوڕەکانە ئەوانەی کە وا بلە جگڕێ لەگەڵ مناکەن دژایەتی خوا و عەبدەکانی خواکەن ئابڕۆ سەیرێکی جەهەنەم بوو. کە جوبریل هاوبینی وتی پەروەردگارە سم بە عیزەتت پێم وانییە یەکێک ئەو جەهەنەمە ببینێ یا بیبیستێ بچێتە ناوی چونکە هەر لە ترسا ناوێرێ بێ ئەمری تۆکە ئەوە چییە و عەزاب و هەرایە لەوێ دروستە کردووە. اینجا پێغەمبەر سەڵڵاهو عەلەیهی وسەلەم خوا فەرمانی کرد چواردەوری جەهەنەم هەر هەمووی بەچی گیرە بە شەهوەت و ئارەزوو و ڕابواردن و کەیف و سەفا و هەڵپەڕکێ و گۆرانی و هەرچی ئەم بەشەرە نەکبەتە حەزیلەکە لە بەزم و سەفا و ڕابواردن و شەهەواتی خۆی. چواردەوری یا بەشە ئینجاتی ئاجوبری سا بڕۆ سەیرێکی جەهەنەم بۆ بکە. کە سەیری کرد و هاتووتی وەڵڵاهی پەروەردگارە ترسم عالەم هەمووی پێی کرد ئەوە چییە ئەمەگە هەڵخەڵەتێنەرە جەهەنەم و ڕێگاکەی. جا بە قوربان ڕێگەی ئەو بانگەواز و ڕێگەی ئەو پێغەمبەرانە سەڵات و سەلامی خوا لەسەر بێ ڕێگەی باشتەکەی بەڵام ڕێگاکە چاڵ و چۆڵی و ناخۆشی و ئازار و ئەشکەنجێ هەروەڵا ڕێگەی جەهەنەم جادەیەکی قیرە هەمووی فەرمو قوربان و ڕابواردن و کەیف و سەفایە تا ئەگەیتە جەهەنەمەکە خوا پەنامان بە. بەڵام ڕێگەی بەهەشت دەبێت ڕێگەی پێغەمبەرانە بێت تۆ ژۆکۆ ئەو پێغەمبەرانە تەحەمولی ناخۆشیەکان بکەیت ئەبێت چاو لەوان بکەیت بە قوربان. ئایسا تۆ هاتووی لەم شوێنەیە ڕەفیقی وات هەیە کەسی وات هەیە ئەلئان بەم شەوی قەدرە لە نادیەکانە خەریکی خوا لە خۆڕەنجاندن لە خوا پەنامان بە خەڵکێکی خەریکی فەساد و زینە و بەدڕۆشتیە لەم شەوەیە. بەڵام تۆ هاتووی نەفسی خۆتە گرتووە کاکە زاڵ بووی بەسەر نەفسی خۆتە هاتووی بۆ ئێرە خوای گەورەش بە بەهەشت پاداش بدەیاتەوە. ئەمە ڕێگەی پێغەمبەرانە سەڵات و سەلامی خوایان لەسەر بێ بە قوربان.